سەڵەواتدان لە دیداری ئالی پێغەمبەر صلی اللە علیه وسلم زۆر گەورەیە. تەسەور کە نوێژی هیچ کەسێکمان دانامەزرێ ئەگەر سڵەواتمان لە دیداری ئالی پێغەمبەر نەدابێ صلی اللە علیه وسلم. یعنی ئەگەر تۆ تەنها بڵێ اللهم صل علی محمد، نوێژەکەت دانەمەزراوە هەتاوەکو ئالی محەممەدی تێنەکی. بۆیە بەشێک لە واجبی تر لەسەر شانی ئێمە ئەمەیە کە ئێمە سەڵەوات بۆ دیداریان بنێرین. تەبعەن زۆر سیغەی سەڵەوات زۆر زۆرە، یەکێک لەو سەڵەواتانەی کە متفق علیه لە بوخاری هاتووە، تەبعەن ئێستا ئێمە ئەگەر لە نوێژەکانمانا تەنها ئەوەندە ئەڵێن اللهم صل مثلا علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد یا اللهم صل علی محمد وعلی آل محمد وبارک علی محمد وعلی آل محمد کما صلیت وبارکت علی ابراهیم وعلی آل ابراهیم انک حمید مجید. ڕیوایەتی ترمان زۆر زۆرە. لە یەکێ لە ڕیوایەتەکانی بوخاریە هاتووە ئەفەرمێ اللهم صل علی محمد وازواجه وذریته. خوایە گیان سەڵەوات ئەنێرم بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم، بۆ دیداری خۆشەویست، بۆ خێزانەکانی، بۆ ذریەتەکەی، وەچەکانی تا ڕۆژی قیامەت. کما صلیت علی ابراهیم وعلی آل ابراهیم. ئینجا دوای ئەوە اللهم بارک علی محمد وازواجه، بارک علی محمد وازواجه وذریته کما بارکت علی ابراهیم وعلی آل ابراهیم انک حمید مجید. ئەو ڕیوایەتەش هاتووە، جارێک لە کتێبی ئەذکارەکە عەرزم کردن. ئەو حەدیثە زۆرانەی کە هاتووە ئینسان زۆر لەزەتی لێ ئەکا هەندێ جار عیبادەتەکانی بگۆڕێ. مەسەلەن هەندێ جار سەڵەواتەکەی بدە اللهم صل علی محمد، هەندێ جار اللهم صل علی محمد وعلی ازواجه وذریاته، ها بەو شێوازە مەسەلەن سەڵەواتەکەی بدا. جۆری حەدیثەکان زۆر زۆرە، لەزەتی زیاتر و وریایی زیاتر لە نوێژەکەیا بۆی دروست ئەبێ. کەوابوو دووهەمین واجب لەسەر شانی ئێمە ئەوەیە سەڵەوات زۆر بۆ ئالی بەیتی پێغەمبەر صلی اللە علیە وسلم بنێرین.